ساڵێکە مەعودە تەنیا و مات و بێدەنگ ڕاکشاوە. ڕێک لەم ڕۆژەدا خاوەنی مەعودە مەڵاوی لە میوزیک و ژیان و نیشتیمان کرد. مستەفا ڕەوف، ژەنیارەکەی خاڵە تاهیر و مشکۆ، دوای ململانێکی سەخت لەگەڵ نەخۆشیەکەی بە یەکجاری چاوی لێکنا. منداڵیەوە عشقی بۆزقای بووم. عودم لە بۆ هەموو هونەرمەندەکی ژەنیا بگرە لە ڕەسوولگەردی تار تۆفیق شەماڵ ساهێب فواد ئەحمەد تەحسین تەها محەممەد جەزا گۆرانی بێژە کوردیەکان ئەوانە مشکۆ محەممەد ئەحمەد نەک ئی کوردی هەروە ئی تورکمانیش مۆسیقەم ژەنیە لە بۆیان لەوانە مەسە هیچ گوتم هابە و علی خەڵ علی و دوو ساڵی تەمەنی بەسەختی و دژواری بەڕێ کرد. بەڵام خەرمانێکی زۆری بۆ ئەرشیفی هونەری ڕەسەنی کوردی لە دوای خۆی جێهێشتووە. شەیدا و هۆگربوونی مستەفا ڕەوف بە دەنگ و عودەکەی هونەرمەندی عەرەب فەرید ئەتڕاش ڕێگەی بۆ خۆش دەکات ڕوو لە جیهانی هونەر بکات. ئەو گرانیانی فەریدی ئەکسری فەریدی عەبدولوهابی بە زۆری فەریدی ئەوان لەبەر بوو دەگەیشت چاچی هەبوو وا وەکو ئاگادار بم لەسەر مەسرەحی دیالەی کە تەلەبە بوو لەوێ سێ چار جاران هایتە سەر مەسرەح و گۆرانی گوتیە زۆر مەرەقی فەریدی بوو مەرەقی عودەکەش بوو لۆیە بۆ عازف عودیش و حەزیشی لە دەنگی فەریدە کرد گۆرانێکی دۆمانی گوت يا حبيبي طال غيابك نەخۆشیە درێژخایەنەکەی نەیتوانی هونەرمەند مستەفا ڕەوف لە عودەکەی دوور بخاتەوە بەردەوام وەک سێبەر هەمیشە لەگەڵیدا بووە بەڵام دواجار تەنیا ئاوازە دڵهەژێنەکانی و گۆرانیەکانی مەشکۆ و خاڵە تاهیر لە یادەوەری خەڵکی بەزیندوێتی دەمێنێتەوە بەپەرۆشم کە ناتانم دەستکە مەعودی لە باوشم بگرم وەچی جاری جاران کە عودم لە باوش دەکرد وەم دەزانی ئەعەسترین شەخص ئەوە لە باوشم مامۆستا مستەفا ڕەوف لە شارێک لە هەولێرێک کە لە سەردەمانێک کاری مۆسیقا و هەروەها باڵێن ئەو ئامێرەی کە لەبەردەستی بوو خەڵک پێی عەیب بووکە ئەسفی بکا بەڵام ئەو توانی وەک پێشمەرگە ئاسا لەنا ئەو کۆمەڵگە داخراوە بتوانێ کە نەشنمای مۆسیقا لە هەولێری پایتەخت سەرەتای گرووگاڵی دەست پێ بکات ئێوارەی 25 هەشتی 2014 هونەرمەندی میوزیک ژنی شاری هەولێر مستەفا ڕەوف پاش ململانێکی سەخت لەگەڵ نەخۆشی شێرپەنجە کۆچی دوایی کرد.